ڕێرا ڕۆژیهێنی یارەکانی جەولەی 11 خول یانە نایابەکانی کوردستان دەست پێ بکاتو یانەکانیش سەرگەرمی ئامادەکارین بۆ یارەکانی ئەم هەفتەیە. پێشمەرگەی سلێمانی لە مۆرزا بە بارودۆخی خراپ تا تێپەڕ دەبێت لە یاریگای خۆی میوانداری زاخۆ دەکات. دوای بەدەستهێنانی یەکەم بردنەوە لە خولەکەدا لە هەفتەی ڕابردوو یاریزانانی پێشمەرگە چاوێن لە بەدەستهێنانی دووەم بردنەوەیە. بۆ ئەو مەبەستەش بەبێ گوێدانەکەشی سارد و سەرمای سلێمانی ئامادەکاری دەکەن بۆ یاریەکان بەرامبەر زاخۆ. پێشمەرگەی سلێمانی ڕۆژ بە ڕۆژ ئاسی لە بەرەو باشتێڕە و ئەتوانین ئینشاءەڵا لە پیکەی لە خواروین بتوانین بەرەو سەرەوە بێین. یاری پێشەمەمان لەگەڵ شیروانە بتوانیمان سێ خاڵ یاری بێن. ئەم یاریشمان لەگەڵ یانەی زاخۆیە لە یاریگەی خۆمانە بەتەئچیت بۆ سێ خاڵ یاریەکە یاری یەکەین، چونکە بەمانەی لەو ڕیزبەندیەی خوارەوە کە لە قایمەکە لە دوای قایمەکە بێنە بەرەو سەرەوە بێن نیوەی قامەکە. یاریزانانی پێشمەرگەی سلێمانی باڵێن دەدەن کۆتایی بۆ بارودۆخە خراپە بهێنن و بتوان بگەڕێنەوە سەر بردنەوەکان و بەباشیش ئامادەکاریان کردە بۆ یاریەکەی ئەم هەفتەیان. بەڕاستی ئێمە وەکو یانی پێشمەرگە هەر لە سەرەتای خولەکەوە ئەنجامی یاریەکان ڕاستە بەدڵی ئێمە و هاندەرنەبووە، بەڵام یاریکردن و شێواز یاریکردنمان ئەگەری ئەوە هەبوو یاریەکان بەرینەوە، بەڵام یەکەم یاریمان لە یانی شێروانە لە خاکی خۆیان بردەوە. ئینشاءەڵا ئەم یاریش لەگەڵ یانی زاخۆ بتوانین سێخاڵی یاریەکە دەستەبەر بکەین بۆ ئەوی دوور بکەینەوە لە ڕیزبەندەکانی دواوە بێنە پێشەوە. ئێمە هەوڵ طموحێکمان هەبوو کە توانین لە ڕیزەکانی پێشەوە بینی ئەمساڵ، بەڵام ئیتر بارودۆخەکە وای کرد کە بکەینەم گێژاوەی کە بڵێ دابەزین یا دانابەزین. ئینشاءەڵا پشت بەخوای گەورە سا فرقەکەمان هاتۆتە سەر ڕێی خۆی. ئەتوانم بڵێم ئێستا ئێمە یەکێکین لە فرقا هەرە باشکانی دەوری کوردستان. یاریەکانی خولی نایابی کوردستان هەفتە لە دوای هەفتە بەهێزتر دەبێت و پێشمەرگەی سلێمانیش لە مۆرزا دەستپێکێکی خراپی هەبوو، بەڵام بە بردنەوەی لە شێروانە تا ڕادەیەک توانیوانە ڕێڕێی بردنەوە بدۆزنەوە و ئامانجیشان بردنەوەی لەیانی زاخۆ تا زیاتر لە پلەکانی دوای ڕیزبەندی دوور بکەونەوە. شبانڕۆڤ گەلی کوردستان، سلێمانی.